ناصر سپاس بۆ بەشداری کردن لە پانۆرامای هەواڵەکانی ناردیدا. دەمەوێت بزانم کە ئەو قسانەی کە ئەمریکا بەرامبەر بە عێراق دەکات لە ئەنجامی گرژیەکانی نێوان ئێران و ئەمریکا لە دوای کوژرانی قاسم سلێمانی و ئەبو مەهدی موهەندیس دیارە گرژیەکان زیاتر بوون و قوڵتر بوونەتەوە. کەواتە ئەو هەڕەشانەی کە لە ئێستادا ئەمریکا دەکات لە عێراق لە ئەگەری سەپاندنی سزای ئابووری یاخود سزای نوێ بەسەر عێراقدا، ئەمانە تەنها دەچنە چوارچێوەی قسەوە یاخود ئەمریکا بەجددی مەبەستێتی سزا بەسەر عێراقدا بسەپێنێت؟ ئەوەی ڕاستی بێ سناریۆکانی کە ئێستا کە لەسەر ساحی سیاسی ئێران و عێراقدا ڕوودەدەن بەداخێکیەوە گرانەوە. عێراق بۆتە گۆڕەپانێک بۆ ململانی نێوان کێشەی نێوان ئەمریکا و ئێران. ئەمن بە عقلێتی خۆم وای بۆ دەچم بە حکمی ئەوەی کە کەرەکتەری ترامپ وەک چۆن کۆماری ئیسلامی بڕوای نەدەکرد کە ئەو گورزە قورسە لە کۆماری ئیسلامی بووەشێنێ و بە تەعبیری هەندێک لە شرۆڤەکارانی سیاسی کەسی دووەمی ئێران بەم شێوەیە لە ناوبەرێ. ئەمە پێم وایە ئەگەری ئەوەی هەیە کە لە دوا ڕۆژدا ئەگەر هەر بەو شێوەیە کە ئێستا کە حکوومەتی عێراق و پارلمانی عێراق لەسەر ئەوە سوورن کە ئەمریکا لە عێراق بچێتە دەرێ، من پێم وایە ئەو سانکشنانە ئەو گەماروانەی بەسەردا دەسەپێنێ و ئەوەشمان لەبیر نەچێت کە ئابووری عێراق زۆر لە ئابووری ئێران دەوڵەمەندتر و خاوەنی با بڵێن کانزار سروشتیەکان و ئەوە نییە کە بتوانێت بەرامبەر بەو گوشارانە خۆڕابدێت. بۆیە ئەمن بە عقلیەتی خۆم ئێستا کە کەشێکی زۆر ئیحساسی و کەشێکی پڕ لە هەیجان و ئاوێتی هەست و عاتفە هەیە، دەبێم زەمان و مەودا بگوزەرە کەمێک لەو ئەوە بنیشێتەوە و دواتر بە چاوڕوونێکی زیاتر بوو هەموو لایەک بکەوێتە دەست. بەڵام بە کولی ئەوە دەتوانم بڵێم بە پێی کەسایەتی چاوەڕۆ نەکراوی ترامپ ئەگەری ئەوە زۆرە لە ئەوەیدا کە ئەگەر درێژە بەو شێوە بدرێ، یعنی ئەوان ئێستا پێمل بوون، یعنی ڕواقێت ئەوەی ئەوڕۆکە ئێران بە تەواوی سەرکردە سیاسیەکان و سەربازەکانی بەحسدا تۆڵە سەندەوەیەکی زۆر سەخت دەکەن. تۆڵە سەندەوەی سەختەکان ئەوڕۆ ڕاوێژیان گۆڕدراوە بۆچی؟ بۆ ئەوە کە ئێمە دەمانەوێت ئەمریکا لە ناوچە دەربکەین. یعنی ئەوان زۆر باش ئەوە دەزانن کە توانایی ئەوەیان نییە لەباری چەکداری و لەباری ئابووریەوە ملدەبەرملیزل هێزێک وەک ئەمریکا بێن. ئەجا هەر بم پێە چۆ ماوەتەوە تەنیاشوونیش کە بۆ ئێران ماوەتەوە دەرکردنی ئەمریکایە لە عێراق. جا ئێستا کە عێراق دەیهوێ جۆڕایەڵی ویستی دەسەڵاتی سیاسی ئێران بێ، بەڕای من ترامپیش دشکردەوەی لە چەشنی گەماروی ئابووری ڕەنگە بە شێوەیەکی زۆر دژوارش ببێ. کاتە بەرژەوەندیەکانی ئێران چییە لەوەدا کە ئەگەر بێت وێزەکانی ئەمریکا لە عێراقدا نەمێنن؟ یەکێک لە بەرژەوەندیەکانی هەروەک باسم لێوە کرد بۆنی خۆی وڵاتە. ئێوە دەزان قاسمی سلەیمانی لە کۆماری ئیسلامیدا هێما و نماد و دەسەڵاتێک بوو بۆ کە نیشان بدەن کە ئەوان هێژمۆنیان بەسەر ناوچەکەدا هەیە. ئەوان پشتندەیەکی ئەمنیان بۆ خۆیان ساز کرد بوو کە نێوان نابو هیلالی شیعی، کە لەو هیلالی شیعیدا قاسمی سلەیمانی شەو هەتا ڕۆژ تەراتێنی تێدا دەکرد. لە بیرمان نەچێ هەرچەند مانگ لەوە پێش بوو کە دیانەویست سەفیری باڵێزی ئێران لە عێراق دیاری بکەن، بە پێچەوانە ویستی وەزیری دەرەوەی ئێران لەسەر ئەمری قاسمی سلەیمانی پاسدارێک دیاری کرا بۆ ئەم پۆستە. مەبەستم ئەوەی دەسەڵاتی سیاسی، دەسەڵاتی بێسنوور و ڕەهای ئەو کەسایەتی لە باری چەکداری و لە باری مادیەوە ئەوەندە زۆر بوو کە کوشتنی ئەو دەکرێت بڵێن زەبرێکی گورچوبڕ بوو لە هەیمنەی ئێران. ئێران ئێستا بە تەواوی تێک شکاوە، پۆرتی ئێران تێک شکاوە. لێ چۆناچۆن دەتوانێت لە بەرامبەر ئەمریکادا ئەو قەرەبوو بکاتەوە؟ خۆ لەباری چەکداریەوە ناتوانێت مخابلێ لەگەڵ بکا، خۆ ناتوانێت شەڕی پراکسی تەنانەت لەگەڵ بکا ئێستا لەم دۆخەدا کە شەڕەکە ئابۆ شێوە ئاشکرا بوو. لەباری ئابووریەوە کە ناتوانێت لە بازارەکانی دنیادا بچووکترین با بڵێن سکتۆری ئەمریکایش بێت. بۆیە تەنیاشتێکی کە بۆی ماوەتە وەک عەرزم کردن ئێستا ڕاوێژی کەسایەتی سیاسیەکان لە نێوخۆی ئێراندا لە تویتەکان ڕەوە چەکدارەکان دەڵێن ئێمە ڕەنگە شەڕ ڕاستەوخۆ نەکەین، بەڵام کارێکی وا دەکەین کە ئەمریکا لە عێراق دەربکەین. یعنی تەنیا کارتی بەرێندایان ئێستا لە ئێران عێراقە. قاتەوە پێتانوانە ئێران لە نێو پەرلەمانی عێراق دەتوانی گورزی خۆی بۆشێنێت لە ئەمریکا سەبارەت بۆی کە پرۆژە یاسای دەرکردنی هێزە بێگانەکان لە عێراقدا پەسەند بکرێت؟ وەک پۆمپیۆ باسی کرد ئەو ئێستا کە ئەمە ئاگاداری ئەوەی کە لە پارلەمانی عێراقدا کوردەکان بەشداریان نەکردو، کوردە سونیەکان بەشداریان نەکردو، ئەو ڕۆکە قسەکانی عەبدولمەهدی ئاڵوگۆڕێکی دەکرێت بڵین نەرمونیانتری بەسەردا هاتبوو. ئەمن پێم وایە ئێستاکە وەک ئەرزم کردن کەشەکە کەشێکی ئەحساسیە، کەشێکی هەیجانیە، و ئەمن لە دوجاردا پێم وابێت لایەنە شیعەکانیش پێداچوونەوە بەسەر ئەو بڕیاریاندا دەکەن و ڕەنگە بگەنە با بڵین پێک گەیشتێکی بینابینی.
يعني بتوان بشوي إجلشي وكان دلي أمريكان نرمكن وبجوري بتوان إيران تشون زوري بيوستي بويها كبخلت شي خوي لن يخوي ولاد دابلا بلا أو إيه ما بوين بما إزاي كشتني قاسم سليماني تواني من أمريكا لنا وتشدر بكين زور باشا دكتور شيركو پیوسته لیست دل معادله دا کورچون معامله لگل بغداد دبکات کورچون معامله لگل ایران دبکات کورچون معامله لگل امریکا دبکات براسی کور نتوانه راست و خو او سیاست ها جب جب کات چکه براسی او سیاست هنیم دولتی کور به پرسیاری او کن کور لچی پیگه دا و ایتواند هاوشی شکر راب گرید راست هریمی کردستان ناوچه چی گرنگه با پاراستنی برژواندی هر یک لو دلوتانی دراوسه بلام اوی که پیویسته لم قناقه دا بکرید کرد هتا و نامالی خو یک نخات نتوانید هیچ سیاستی چی راست و دروز لبرانبر ولاتانی دراوسه یا لم گم سیاسی گوری دا که هیا رنگ اگر بیتو کرد حالا یک بکرد بی هار بلام اما اوش بان لبیر نچید با مسئله امریکا معنوی لعراق یاشتی چی تازه نیه 2011 که امریکا به بریاری چی ترک شای و هم بوس پاکی کشنده و بلا دروزبونی داعش لناو چکه جاریش تر امریکای هی ناو ناو که سیاسه کلا برو بابتی کشانوی امریکا لناو چیش تی چی تازه نیه و نابه بلای عراقی کانی شوشتی چی قرز بید بلا مترسی کان لسر عراق و لسر کردستان زور زور لوزیاترن که تصور کرد روداوی چی آوا بتواند بیشارته و لسرو همیان بابتی آبوریه که براستی عراق که تو تجربه رو دخی چی آبوری زور کار ساعت برایی و که نتواند بشه و اگلش و کان ترسی اوه که موچب توانه بده به فرمانبرانی خوی بوی اما پیویست هریمی کردستانیش وفدی خوی بردوام حضوری هبید لناو عراق هبو دور کوتنوی چی هریمی کردستان لناو بریاری سیاسی عراقی به قازانز بوی ناشکت هوا راست امبریار بجداری نکرد بلان بوله مودوا بجداری کردنی کرد لناو بریاری سیاسی عراقی پیوستی چی گوره راست امبریار بریاری چی یگلانه بو بس شیعه داویتی بلان پیدا چونوی پیا کرد امبریار ملزم نیا چونکه حکومتم زیانکانی زورتر وگ لقازانجکانی بو عراق کاتر ایسا دا کرد که و حلوسته نواندوا تا چون کاریگری دبه لسر برجواندی کانی برژوندیکانی کردستان دیاری کراوه برژوندیکانی اوه که بتواند با او پیوندیه لگل عراق دا هیتی بتواند بگینه تا آسیه چی اوتو که او گرفتانی چندین ساله هرمی کردستان پیویده نالیند چاره سریبه اگر لم هلو مرجعه هرمی کردستان نتواند بزمانی چی دبلوماسیانه و لسر میزی و تویش او دا خوازیانه که چندین ساله برزی کردو توله برانبر حکومتی ناوندی دا اگر لم هلو مرجع بوینیت دی دل نیام له هلو مرجی شترک و زعکان بر اوهی ور بونوا چت بوی بدینیت خالی شترک زور گرینگ لیره دا هریمی کردستان نبی بش یکلم کاریگری که بسر شیعه و هی او یک قومه و لشیعه قومه و لکردن قومه و لسنج نقومه و چونکه او شیعه که یک دوان لرمزه هر دیارکانی خویان که روبروی داعش بونوا بلام امریکا نهجه چی تری هیه سیاستی چی هیه که او دا صلاة برفراوانی حجد شعبی که هیه تی لعراق ابی کم بکره توا چونکه او دا صلاة که استا حجد شعبی هیه تی لدا صلاة لسپا لهمو دزگا امنیکانی عراق زیادتره بوی پیویستا امریکا همیشه او هاوسنجی پاراستوه لاوی که توافقی لعراقی بید نابی هیچ هیزی لسر هیز زکی تر به هیز بکرید بوی بتواند روبروی چی شیب کاتو بوی استا حجد شعبی که مانجگ لمو برلا چندین بارگای تر یاندره دلنیام ام پروسه رنگ دوی خوابونوی چند روشیش تر جاریش تر هیزکانی امریکا پلاماری چند ناوچهیش تر بدنو ل او مرکزانی که پیدو تید مراکزی قوی ایرانی و حجد شعبی بوی او کتایی پیناد ام حملانه بلا اما نه همی بقازان زشیتو با ترامپ با ناخوی خوی با بحث کردنی خوی باشه که واتا دکتور ناصر دمی بزنم بمدوخی استا امریکا دتوانید هجمونی خوی لعراق دا تاکیو برد دتوانید هجمونی خوی جاری که دیکه بسپیند پیگی خوی بحث ترکه لعراق دا یا خود نه هر بو کردوی که کردی به باوری منو هجمون لچیست چوی خوی سل دنیو ساس کردو تو سی که لروشالاتی ناوراز لسوریا لدو اکشانوی هزکانی لبابلین لروجاوی کردستان البته دو گران نیوه بلام
دکری بلین زوری لش رو بکارن سیاسی پیان و بکه دورایی سرچی لو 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 هاوچش سیاسی بابلین سوریه ده هر لاتی آمریکا بو یعنی اگر بیانی سیر کین لیمن یعنی لپیوندی دگل افغانستان یعنی دگل تهوایی شون که که سیر دکه تنانه دتو بر و آسیا دورتر دتونی که تو سیاست کانی ترامپ توشی جوری ل هرسهنانو جوری در رخنه چیز دور تندی پیودیار بو بلا من پیم وای هرچند ترچند باز دوی دکه لس آنجلس تایمز نوسی بوی که لیدانی سلیمانی تنیا و تنیا لسر ویستی شخصی خودی ترامپ بو یعنی که وزیری برگری وزیری دروا و لگر رئیسی ستادی ارتشی امریکا لفلوریدای دست سردانی ترامپ دکن بو اوی که پی بلن لدوی اوی که هیرش کراوت سر کیوان و دواتر هیرش کراوت سر کنسولخانه امریکا اوان هاتون لا کتایب حزب الله انداوا هر لوی بریاری کشتی قاسم سلیمانی در دکاوا بیکوجن استا که تو سید دکی لیره بالا دسته که گراوت و سر نیو دستی امریکا تو پک قراوت زمینی کومار اسلامی کومار اسلامی استا نازن چ بگم کومار اسلامی دوب جاده زیات ل بردم دانیا چه چان اوه که بیانیا بقولی بخوان دلن توله کنوی چی سختو بجانور بگریه که اول لنیو ادبیات سیاسی کومار اسلامی دا او دستواج او حرشانه بردوان بونی هبو و هرگز نه توانی او جوری که دبی یعنی مبسم او که زیات المسفینی خویه ولا لا چی دیکو بجاری چی دیکشان کله بردما او که بین بجوری لجوره کان او هر بونی بابلین سیاست مدارانی عمان ل تهران نشاندری او بو که اوان هشت رگای چان هشتوت دروازه چان هشتوت بوی که بجوری لجوره کان داب نشن تناند دنگوی او هی ک لجنب اوان دانشتن ل ربکان خواروی سیاسی دادس بکدو بو یمن پیم و استا براوی سری چی لو روداوان ایردا بدل نیای و ولاتی امریکا و او برگرد در کلی پارلمانی ایرانی او هر شب گرشانه کل ایران دکرین به باوری من تنیاب و اویک هیجان و کف و کلی او روداوی داب مرچن دوای ویک او داب مرچن امن وای بودتیم که برچاورونه چیز زیادت دادری و متعبتی و دکتر آماجی پیدا کاتب چی دیوید لعراق ده هجمونی خوی زیادتر زلب کات ببین گمان در تو نه توی روشلاتی نه و راست ابو جوری که یعنی اوها مکایه کرد نیون توی لیو دهیا بروا تو اس اورو هر اورو که قصید کرد ل ل لقل سر وزیرانی بابلین یونان ل پرس کنفرانس چند هبو ل آماده بودی که اما میلیاردها دلار من هزینه کرد و صرف کرد ل عراق ولا شو نكاني ديكا وترامبيش او مال لبيب نتش كابري اتش بيزنس منا او تنيا لدربي جو لروتشني اتش بيزنس او سيري توايا او تش سياسه كان دكا كاتيك دين لا كوريا دلا من ناوغانا كي خوم لادو مارتشا كي خوم لادو اگر 1 مليار دولار كان ب 5 مليار دولار يان او بعربستان يان بولاتاني كان داو دلا اي ودي باجي باراستني اي وبدن كام ما بس اوي بلام ك هر وقت بخوی آماده پیکر دو جیگل لواي ک بحثی آبوري لگوردا بحثی وزل لگوردا باعث مال لبی میشه که لوناوتش روشلاتی ناوراز ده هند که کری نیون توی لگوردا بابلین وق روسیا وق زل هزا ناوچی کان ترکیا آوانا بویا کشانوی آمریکا پیمانه بیا لبرنامهای آمریکا داره. زور باشه دکتر شرکو اگری سپندنی سازکانی آمریکا به سر عراق داد تا چند پرسشی بر هری میکرد و سند که بود. بالتأكيد بلام ناقته او خناغ ان شاء الله بو امیدی که خالچی کردستان و خالچی عراق اجل باردوخی چی زور نه هموار اجین براستی بلام من دلیام که ناقته او دوخی که امریکا بتواند سزای ابوری بسر عراق بسپینت چون که عراق له همو روکان و کوتم روبروی چشو گرفتو گبره بو تو بلام گرین گوی بتواند بر ژوندکان خو لیوا پاریزت که ام که فوکول ده مرچته و کردیش رولی بجرد بوی که رولیشی میان روانه بید لعوی که بتواند همو آراست جاوازه کن چه به نردنی وفدی خوی بید با بغدا و خصه کردن لگل هزو لعنه سیاسی کن چکه هندیک جال دوخی چی آوا سیاسی ها پیویستی بوی که لعن یک هزیک بتواند رولی میان روی بجرد بوی وضع که هورب کاته و بدوری بینم بتواند لعستا او آبلو قیب خرید سر بغدا چکه عراق تاقشتی که کردی بیتی لبرانبر امریکا دا او بریاری پرلمان بو بریاری کش وکو اتمن ملزم نیه با حکومتی ناواندی که جیب جیب کن بای با امیدی اوی که بتوانه تریمی کردستان خوی بدور بگرید لهر چشه چی تری سیاسی که روبروی عراق بیتو چکو هر چشه روبروی عراق بیتو راست خو پیوندی هی به حریمی کردستان و
واتە ناکرێت ئێمە بڵین هەرێمی کوردستان جیا بگرین لە بەغدا چونکە هەموو ڕووداوەکان چ بە هەرێمی کوردستان بە پێچەوانەکەی ڕاستە چ بۆی کە هەرێمی کوردستان ڕووبەڕووی کێشەیەک بێتەوە بۆ بەغدا شەڕ ڕاستە نابێت مەترسی گەورەی دروستبوونەوەی داعش لە ناوچەکەدا فەرامۆش بکرێت کە ئەمەش ئەگەرێکی کراوەیە ئەمڕۆ ئەو سەردانەمە کوچیانەی کە سەرۆکی ڕووسیایە سەر وڵاتانی سعودیە بۆ ئەمریکا ئەمانە هەمووی قسە و باسن لەسەر کۆمەڵێک پرس کە ڕەنگە ئێمە کەمترین زانیاریمان لەبارەوە هەبێت زۆر باشە دکتۆر ناسر دیارە ئەمڕۆ وەزیری بەرگری ئەمریکا باسی لەوە کرد کە ئەوان دەیانەوێ وەکو ئەمریکا دەیانەوێ گرژیەکانی لەگەڵ ئێراندا کەم بکەنەوە کەواتە پێتان وایە ئەگەر بێت و دۆخەکە بەم شێوازە بەردەوامی هەبێت گرژیەکان کەمتر دەبێتەوە یاخود قوڵتر دەبێتەوە من پێم خۆش بوو هەر لە سەرەتای قسەکانم ئاماژە بەوەی بکەم بەداخێکی زۆر گرانەوە شێوەی بابڵین ڕوانینی ئێمە بۆ کۆماری ئیسلامی ئێران و قاسمی سلەیمانی چ لە میدیای بەتایبەتی بابڵین باشووردا و چ لە نێو هەندێک لە نێو لایەنەکاندا شتێکە کە ئێگزەجوریشنی پێ زێدەڕەوی یعنی ئەو کۆماری ئیسلامی ئێستا کە تۆ سەیری نەوخۆ دەکەی لەباری ئابووریەوە وڵاتێکی کاولداڕماوە گەبیێنی بە پێی تەواوی ئیندیکسە نێونەتەوەیەکان کە سەیری بکەی هەموو هێماکان لەباری هێمای خۆشبژیوی لەباری هێمای ئاسایش لەباری هێوای ئەمنی هەر ئەو ڕۆکە فریدم هاوس ریپۆرتی 2019 خۆی داوەتە دەری ئێران بە وڵاتێکی پڕمەترسی نێودێرکراوە ئێران بە وڵاتێک دیاریکراوە کە لەباری ئیندێکسی دیموکراسی زۆر زۆر وڵاتێکی پاشکەوتوویە لە هەموو بوارەکان کە تۆ سەیر دەکەی ئێران وڵاتێکی داڕماوە سەرهەڵدانەکانی مانگی ڕابردوو لە نێو سەراسەری ئێراندا وە کوشتنی زیاتر لە 1500 کەس نیشاندەری ئەوەیە کە دۆخی ئەو وڵاتە بەرەو داڕمان دەڕوات کەوابوو ئێران ئێستا گرفتێکی دەرەکی کە هەیەتی بۆیە بە سازبوونی ئەو قەیرانە پێم وایە دەتوانێت ئەم هەڕەشەی بۆ خۆی بکات بە دەرفەتێک وەک ئاماژەت پێکرد نەک تەنیا پۆمپێوە خودی ترامپیش دەنێو تویتەکانیدا بەردەوام بازدەوەی دەکات کە ئەمە کە ئێمە بژاردەی و توێژمان هەل لەسەر مێزەکە هەیە بەڵام وەک ئەرزم کردن وەک باسم دێوە کرد بە پێی سیاسەتەکانی 40 ساڵی ڕابردوی کۆماری ئیسلامی و بەتایبەتی بالەکەوانێکی دێردا بکەمەوە هەر ئەوڕۆ وەزیری بەرگری ئەڵمان و وەزیری بەرگری بریتانیا دوو زلهێزی ئەوروپایی بە توندی هەڕەشیان لە ئێران کرد کە ئەگەر بێت و قیتاندنی ئورانیۆم و ئەوە بڕوا بۆ ئەو لایەنە ئەوان دێنن بە شێوەیەکی جددیتر بەرخوردی لەگەڵ دەکەن بۆیە بە باوەڕی من ئێران نەوی دەچێشێ و ئەو هەڕەشە گوڕەشانەی کە بۆ تۆڵۆکردنەوەی قاسمی سلەیمانی دێتە گۆڕێ وەک جاری جاران نەوی دەچێشن و پێمل دەبن بە خواستی مەبەستم ئەوەیە بای ڕستە کۆتایی بە قسەکانم بێنم پارەکە خامنەی تویتەکی لەدا نو وار نو نیگۆشیشن کوتی ئێمە سیاسەتمان بەرامبەر بە ئەمریکا نەشەڕنەوە توێژە بەڵام بەو کردەوەی ئێران کە کردی ئێستا یا دەبێ بژاری شەڕڵ بژێرێ یا بژاری وتوێژ کە لە شەڕدا بەدڵنیایی ئەو کارە ناکەی بەڵێ سوپاس بۆ ڕێکار لە بەرزان دکتۆر شێرکۆ مەنگوڕی پەرلەمانتاری پێشووی عێراق لە سلێمانیەوە لەگەڵماندا بووە و سوپاس بۆ دکتۆر ناسر باباخانی مامۆستای زانکۆ لە واشنتن لەگەڵماندا بووی